بسم اللە الرحمن الرحیم. بەناوی خوای بەخشندەی میهرەبان، بەناوی ئەو خوایەی کانگای ڕەحمەت و سۆز و بەزەییە. والضحی. سوێند بە چێشتەنگاو کاتێک خۆر بەرز دەبێتەوە و کاتی جوڵە و چالاکییە. واللیل اذا سجی. سوێند بە شەو کاتێک بە تاریکییەکەی زەوی دادەپۆشێت. ما ودعک ربک وما قلی. پەروەردگارت دەستبەرداری تۆ نەبووە و وازی لە تۆ نەهێناوە و خەشمی لێ نەگرتوویت، ماوەیەک وەحی نەهات بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم، کافرانی قوڕەیش وتیان، پەروەردگار محمد وازی لێ هێناوە، ئیتر خوای گەورە بە درۆی خستەوە. وللآخرة خیر لک من الأولی. بێگومان قیامەت و دواڕۆژ چاکترە بۆ تۆ لە دنیا. ولسوف یعطیک ربک فترضی. لە ئایندەدا پەروەردگارت ئەوەندە ناز و نیعمەتت پێدەبەخشێت کە زۆر پێی ڕازی و خۆشنوود دەبیت. ئەلەم یەجدک یەتیما فآوی. ئایا پەروەردگارت نەیبینیت بە هەتیوی و خێرا دەرووی لێکردیتەوە و لانەی بۆ سازاندیت و حەواندیتیەوە؟ ووجدک ضالا فهدی. ئەی سەرگەردان نەبوویت و نەتدەزانی چی بکەیت، هیدایەتی دایت و ڕێنموویی کردیت؟ ووجدک عائلا فأغنی. ئەی نەیبینیت کە هەژار و نەداریت، جا ماڵ و سامانی پێ بەخشیت و دەوڵەمەندی کردیت و بێنیازی کردیت؟ فأما الیتیم فلا تقهر. کەواتە تۆش ئەی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، ئەی ئیماندار هەتیو مەچەوسێنەرەوە و دڵی مەڕەنجێنە. وأما السائل فلا تنهر. هەڵمەشاخێ بە هەژار و داماو و سواڵکەراندا. وأما بنعمة ربک فحدث. بەڵکو دەربارەی ناز و نیعمەتەکانی پەروەردگارت هەمیشە بدوێ و باسیان بکە، لە جێی خۆیاندا بەکاریان بهێنە.